لە ناوتانە. ئێوە کێڵگەی گوڵەبەڕۆژەن و منیش کانییەکم لە دڵتانام، لەگەڵتانام. وەک هاواری پڕ لە پشکۆی بەر بای خەمتان. لە دەنگتانام. چون شەپۆلدانەوەی جەستە و ئاڵاکان و دروشمەکانی ناو دەست و تووڕەبوونی سەر و ملتان لە ناوتانام، لەگەڵتانام، لە تەکتانام، لە ناوتانام، وەک بولبولێ لە ناو گەڵا و لقوپۆپی باخچەیەکا لە ناوتانام، وەکوو هەنگێک لە ناو گوڵە شەستپەڕێکا. وەکو وشەی خۆشەویستی لە ناو نامەی دڵارێکا لە ناوتانام، وەک پەنجەتان لەگەڵ دەست و مەچەکتانا لەگەڵتانام، ئێوە گۆمن و منیش بەلەمێکی سپی و لە ناوتانام، لە یەک کاتا ژن بن پیاو بن ناوی هەر یەکێکتان ناومە. لە یەک کاتا لە یەک کاتا گەنج بن پیر بن چاوی هەر یەکێکتان چاومە لە یەک کاتا.